کۆچی دوایی ئەو خەسارەتێکی گەورە بوو لەگە لەکەمانکە و ئەو وەکو سەرکردەیەکی نیشتیمانی و نەتەوەی لە چیز گەلەکەمان چوو. سەرکردەیەک بوو لە بوارەکانی ڕۆژنامەوانی و ڕۆژنامەگەری لە بوارەکانی مێژوو لە بواری سیاسەتدا ئەسپی خۆی تاوابوو و لە ڕیزی پێشەوەی خەبات بوو. لە 50 ساڵی ڕابردووە خوا لێ خۆش بوو کاوتم شوان جێپەنجەی دیارە بە سیاسەتی کوردییەوە، نەک لە کوردستانی عێراق، بگرە لە هەموو پارچەکانی کە وەکو سەرکردەیەکی نەتەوەی ڕۆڵی خۆیان بوو. کاگنەفشیروان هەرەوە نەبوو لە کوردستانی عێراقا ناسراویە، بەڵکو لە عێراقشە لە سیاسەتمەدارەکانی عێراق بە هەموو لایەنەکانیەوە بە ئیسلامی و عیلمانیەوە بە چەپەکانیانەوە بەڕاست و چەپەوە ناسراو بوو و هاجی ئەم هەردەم ئەوان حسابیان بۆ دید و بۆچوونەکانیە کرد و جوان لە ڕاو دید و بۆچوونەکانی بوو. لە خەباتی 50 ساڵی ڕابردووە چ لە خەباتی چەگارە لە ڕیزی پێشەوە بۆ سەرکردایەتی هێزی پێشمەرگەی کردووە لە زۆربەی قۆناغەکانە لە 50 ساڵی ڕابردووە لە ڕوبەڕووبوونەوەی ڕژێمی فاشیە لە عێراقا. لە راپەڕین وەکو مهندسی راپەڕین، ئەندازیاری راپەڕین و لە وتوێژ ئەمانە دەوری بووە لە نووسینەوەی دەستوورە دەوری. کاگنەفشیروان ئەو دید و بۆچوونانەی کە هەیبوو مەسەلەن لە 30 ساڵی ڕابردووە ئەیگوو ئەم عێراقا ڕوخێ و پێویستە ئەم عێراقا بێ بە سێ فیدراڵ کە کاتی خۆی دەعوەتی پارتی سۆسیالیستی فەرەنسی بوو لە فەرەنسا لە مقابلەیەکی لەگەڵ جەرەیدەی لیموندی فەرەنسی وتی ئەو عێراقا بێ بە سێ فیدراڵ شیعا و سوننە و کورد. ئێستا ئەو قۆناغەیە و لە دوای ڕوخانی ڕژێم عێراق بەو ناوە. ئانی دید و بۆچوونەکانی بۆ ئایندە دایمە لە پێش زۆربەی زۆری سیاسەتمەدار و خەڵکەکانی کەوە بوو.